بۆ کۆچی دوایی خات و زبێدە سەعید دایکی کۆسرەت ڕەسوڵ عەلی سەرۆکی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی دکتۆر بەرهەم ساڵح سەرۆک کۆماری عێراق پرسەنامەیەکی ئاراستە کردو ڕایگەیاند بنەماڵە تێکۆشەرەکەتان لە سەردەمی خەباتی شاخ و لە شاردا خزمەتێکی زۆری خەڵکی کوردستانی کردووە کە ئامادەکرێتی برای بەڕێز و خۆشەویستم کاک کۆسرەت ڕەسوڵ عەلی بەڕێزان بنەماڵە و کەس و کار و خانەوادەی خوالێ خۆش بوو زبێدە سەعید عۆمەر بەداخ و پەژارێکی زۆرەوە هەواڵی کۆچی دوایی خات و زبێدە سەعید عۆمەر دایکی سەرکردە و پێشمەرگە و تێکۆشەری دێرین و خەباتکاری خۆڕاگر هەواڵ کۆسرەت ڕەسوڵ عەلی سەرۆکی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستانمان بیست براجیان بنەماڵە تێکۆشەرەکەتان لە سەردەمی خەباتی شاخ و لە شاردا خزمەتێکی زۆری خەڵکی کوردستانی کردووە و بەوە دیار و ناسراون کە هەمیشە لە کۆڕی خەبات و تێکۆشان بۆ کوردایەتی قوربانی زۆریان داوە لە دڵەوە خەمبار و نیگەرانم بۆ کۆچی دوایی دایکی بەڕێستان بەم بۆنا خەمبارەوە پرسە و سەرخۆشی خۆم ئاراستەی بەڕێستان و خانەوادە و کەس و کار و بنەماڵەکەتان دەکەم و داواکارم لە خودای گەورە بە ڕەحمەتی خۆی بخات و بە بەهەشتی بەرینی شاد بکات و دوا کۆستی بنەماڵە بەڕێزەکەتان بێت و سەبووری و دڵنەوایی هەموو لایەک بدات دکتۆر بەرهەم ساڵح سەرۆک کۆماری عێراق